فەرمایشتی خوای گەورە لە قورئانی پیرۆزا کە دەفەرمێت وما تسقط من ورقة إلا يعلمها خوای گەورە دەفەرمێ گەڵادارێک ناکەوێتە خوارەوە ئیلا بە ئەمری خوایە ئیلا خوای گەورە عالم و زانایە بەوەی کە ئەو گەڵایە لەو دارە دەکەوێتە خوارەوە فەرمان دەکا بەو دارە فڵان گەڵات لێ بکەوێتە خوارەوە دەکەوێتە خوارەوە باشە خوایەک ئەوەندە زانا و عالم و بە ئاگا بێت ئەمە فێری ئەومان دەکات کە خوای گەورە کەوتنی گەڵادارێکی لێ بزر نابێ لێون نابێ ئاگای لێیە بە فەرمانی ئەوە باشە دەبێت خوای گەورە ئاگای لە حاڵی تۆ نەبێ ئاگای لە ئەو کەس لەوە نەبێ کە فڵان کەس زوڵم لە تۆ دەکات ئاگای لە خەم و پەژارەی تۆ نەبێ، ئاگای لە نەخۆشی و بەڵای تۆ نەبێ، ئاگای لە ئاواتەکانی تۆ نەبێ، قەت گومانی وا دەبەیت نەبەخوا. خوایەک ئاگادار بێ گەڵادارێک چۆن دەکەوێتە خوارەوە بە فەرمانی خوایە. یەک گەڵادارێک لەم سەر زەوێدا ناکەوێتە خوارەوە ئیلا بە فەرمانی خوایە بە عیلمی خوایە. هەرچی شتێکت هەبوو بەخوای بسپێرە دڵنیا بەخوا هیچ ناخۆشیەکی تۆ لەو بزر نییە ون نییە هەموو شتێک لای و ئاشکرایە کەواتە هەموو شتێک داوا لە خوا بکە دڵنیا بە لەوەی کە خی گەورە بێ ئاگا نییە لەوەی کە فڵانکە زوڵم لە تۆ دەکات سوکایەتیت پێ دەکات جوێنت پێ ئەدا ماڵتە خوات چونکە بەرامبەر ئەمانە کە زوڵم و ستەم دەکەن کە سوکایەتی بە خەڵکی دەکەن کە بێڕێزی بە خەڵک دەکەن جوێن بە خەڵکی دەدەن بەرامبەری ئەمانە دادگا و مەحکەمەیەکی پڕ لە عەدالەتی هەیە کە ڕۆژی قیامەتە دینار بە دینار محاسبە دەکرێن لەسەری هی فڵان کەست خواردووە ئەبێ باجەکەی بدەن بۆیە ئاگادار بە کە نەخۆشی وانەزانی خوا ئاگای لێ تۆ نییە کە خەمباری وانەزانی خوا ئاگای لێ تۆ نییە خوا زۆر عالمە زانایە بۆی کە لە چی ناخۆشی و ناڕەحەتیەکەی بەردەوام ڕوو بکەرە خوا بۆیە دڵنیا بەخوا هیچ شتێکی لێ بزر نابێ وانەزانی کاتێک کە تۆ لە ناخۆشی و ناڕەحەتی و ئێش و ئازارای خوا ئاگای لە تۆ نییە نە دڵنیابە ئاگای لێتە، ئاگای لە ترپەی دڵتە، ئاگای لەوەی کە لە دڵتا هەیە، ئەوەی کە بە زمانت دەیڵێی، ئەوەی کە لە ڕووت نایە بیڵێی، خوا ئاگاداری هەموویەتی. خوای گەورە دەفەرمێ لە قورئانی پیرۆزە باسی فەزڵ و گەورەی خۆی دەکات نعم ناز و نیعمەتەکانی خۆی دەکات بۆ یەکێک لە پێغەمبەران سەلامی خوای پەروەردگاری لەسەر بێ کە داود پێغەمبەرە صلی الله علیه وسلم خوای گەورە دەفەرمێ یا جبال اوبی معه والطیر وألنا له الحدید خوای گەورە ناز و نیعمەتێکی زۆری بەسەر ئەم پێغەمبەرەدا سەلامی خوای لەسەر بێ بەخشی بوو ڕژاندە بوو خوای گەورە سەیریکە فەرمانی کردبوو بە شاخەکان شاخ ئەو شاخە گەورانە یا جیبال و ئەویبی معه ئەی شاخەکان لەگەڵ داودا زیکری خوا بکەن دەیوت سبحان الله شاخەکان هەمان دەنوو سبحان الله الحمد لله الحمد لله خوا شاخی مسەخەر کردبوو بۆی سەلامی خوای لەسەر بێ دەی شاخەکان ئێوە لەگەڵ داود پێغەمبەردا سەلامی خوا لەسەر بێ کە سەوتێک و دەنگێکی زۆر زۆر خۆشی هەبێ سەلامی خوا لەسەر بێ سەوتی زۆر خۆش بووە دەی شاخەکان ئێوە لەگەڵ داودا زیکری خوا بکەن ئەو چی وت ئێوەش بیڵێنەوە والطیر نەک تەنها ئەوە بەڵکو باڵندەکانیش کاتێک کە دەیوت سبحان الله شاخەکان و باڵندەکان و ئاژەڵەکان هەمویان لە دوای ئەوە ئەو زیکریان دەوت کە ئەو دەیڵێت ئەمەیە فەزڵ و کەرەمی خوا بە کەسێکی ببەخشێ وألنا له الحدید یەکێتر لە نیعمەتەکانی خوا کە بەخشیوی بە داود پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ شیش و ئاسنی بۆ نەرم کرد بۆ ئاسن بە ئاگر نەرمە بێ بەڵام ئەو بەبێ ئاگر هەر ئاسنێک بیویستایە بەکاری بهێنێ وەکو دارێکی تەڕی بچووک ئەم دیدوی پێکرد و ئیشکانەوە لاری ئەکردەوە ئەی قەوسی ئەکرد ئەمە نیعمەتی خوایە ئەوە نیعمەتی خوایە بۆیە ئەوە فێری ئەومان دەکات کە خوای گەورە بیەوێ شتێکت پێ بدات ڕێزت لێ بگرێ شتێکت بۆ پێ دەبەخشێ کە بەلای تۆ مستحیلە بەلای تۆ هەر مەحاڵە شتی وا ببێ شاخ لەگەڵ تۆدا زیکری خوا بکە مسەخەر بێ بۆ تۆ باڵندە لە ژێر فەرمانی تۆدا بێ بە فەرمانی خوا ئاسن وەکو شتێکی ئاسایی بەکاربهێنی نەرم بێ نەرم بەبێ ئاگر نەرم بێت. تۆ شیشێک دەوێ گەرمیکەی ئاسنێک دەبێ گەرمیکەی بە ئاگر بەڵام ئەو بەبێ ئاگر بەکاری دەهێنا چۆنی بیویستای ئاوا بەکاری دەهێنا و بەبێ ئەوەی هیچ ڕەقی و گرانێکی تێدا بێت سولەیمانی کوڕی سەلامی خوای لەسەر بێ بە هەمان شێوە خوا جنۆکە و ئادەمیزاد و باڵندە و تەیر و هەموو شتێکی بۆ مسەخەر کرد و با لەژێر فەرمانیا بوو فەرمانی ئەکرد ئەی با فڵان شوێن کاول کە کاولی دەکرد تەواو وأسلنا له عين القطر سبحان الله سلەیمان سەلامی خوای لەسەر بێ خوای گەورە چۆن کانی ئاو هەیە ئاوا کانی هەبوو مس و مس ئەو کانیە وەکو مس مسی تواوە دەڕۆشت و بەکاری دەهێنا بۆ ئیشەکانی بەبێ و خۆی بیتاوێنێتەوە کانیەکە خۆی مسی تواوە بوو بەکاری دەهێنا چکۆن بە ئاسانی ناتاوێتەوە بۆیە هەر شتێکە مستحیل بوو بەلای تۆوە بەلای خوا و مستحیل نییە لەخوا بپاڕێرەوە خوا بێوێ پێت ببەخشێ هەموو دنیا بەرەنگارت ببێتەوە هەر پێت دەبەخشێ شتی وات پێ دەبەخشێ بە خەیاڵتان نەهاتووە بە عەقڵتان نەهاتووە خوا زۆر بەتوانایە کەواتە هیچ کاتێک شتێک کە قورس بوو بەلای تۆوە بە قورسی مەزانە لای خوا لای خوا زۆر ئاسانە زەکەریا پێغەمبەر صلی الله علیه وسلم چۆتە ساڵەوە ئەختیار بووە بێتاقەت بۆتە پیرەمێرد پیرەپیاو خێزانەکەشی پیرێژنێکە خوا مناڵی پیان نەداوە مناڵیان نییە دەڵێ خوایە گیان ئینی وەهەنە العظم منی خوایە گیان خۆت ئاگداری من ئەختیار بوومە هێزم تیا نەماوە ئێسقانم لاواز بووە لاشم لاواز بووە بێتاقەتم بێزارم بەهۆی ئازاری ئەختیاریەوە سەرم سپی بووە مووەکانم سپی بوونە خوایە گیان منداڵێکم پێ ببەخشە لەم ئاخری پیریە ئەخر کەسێک تەمەنی لە سەروی هەشتا ساڵ بێ پیرێژنەکەی پیر بوو بێت و لەگەڵ ئەوەشا پیرێژنەکەشی سبحان الله خوای گەورە دەفەرمێ مناڵی نەئەبوو هەر بە گەنجیش مناڵی نەئەبوو چۆن خۆمان پێ دەڵێن فڵان کەس نەزۆکە وەرە داوا بکە لە خوای گەورە مناڵت پێ ببەخشێ لە کاتێکا خێزانت نەزۆکە و هەر منداڵی ئەسڵەن نابێت لەگەڵەوشا پیرێژنێکە چۆن دەڵی ددانی لە دەما نەماوە ئەمە شتێکە بەلای تۆ قورسە ناو کۆمەڵگادا زۆر قورسە بەڵام لای خوا قورس نییە شکاتی خۆت بەرە لای خوا زەعیفی خۆت خوایە گیان باسی زەعیفی خۆی دەکا من ئاوام و ئاوام و ئاوام و خۆی دەشکێنێت و بەرامبەر بە خوای گەورە دەی خوای گەورە خێزانەکەی بۆ چاک دەکاتەوە یەحیای پێ دەبەخشێ سەلامی خوای لەسەر بێ هەتا خوای گەورە خۆی ناوی دەنێ کوڕەکەتم ناو نای یەحیا سەلامی خوای لەسەر بێ بەردەوام تۆش لەگەڵ خوای گەورەدا دەپاڕیتەوە زەعیفی خۆت دەرخە خوای من پێویستم بە تۆیە من احتیاجی تۆم من فڵان شتم لە تۆ دەوێت ئەم داوای زەکەریا سەلامی خوای لەسەر بێت داوایەکی چۆن دەڵێ هەن شتێکی سەرسوڕهێنەرە عجایبە پیرەژن و پیرە پیاوێ داوای منداڵ بکەن تەمەنیان بەسەر چووە بەڵام لای خوا هیچ شتێ قورس نییە داوای هەموو شتێ لە خوا بکە بەڵێ خوای گەورە یەحیای پێیان بەخشی سەلامی خوای پەروەردگاری لەسەر بێ بۆی ئیمامی ئیبن جەوزی ڕەحمەتی خوای لێبێ دەفەرمێ ئەگەر داوای ئەگەر لەگەڵ خوادا تەنها بوویتەوە داوای شتێکت لە خوا کرد چەند جارێک خوا پێتی نەبەخشی لەگەڵ خوای پەروەردگارا ڕەوشت و ئەخلاق و ئوسلوبی مناڵ بەکاربهێنە مناڵ وتیان چۆن مناڵ بەکاربهێنین ئوسلوبی مناڵ چییە ڕەوشتی مناڵ چییە کاتێ داوای شتێ دەکا فەرمی مناڵ کاتێک شتێکی دەوێت داوای دەکات دەگری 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 هەتا ئەیدەنی ئەوەندە ئەگری ناچارە بی بیدەیتێ بۆیە تۆش لەخوا بپاڕێرەوە بگری بڵێ خوایە گیان فڵان شتم دەوێ لای تۆ ئاسانە ئوسلوبی مناڵ بەکار بهێنە لەگەڵ خوادا ئەگەر خوا شتێکی پێت نەبەخشی بگری بە زەلیلی بە داماوی بڵێ خوایە فڵان شتم پێ بەخش جا بزانە چۆن خوای گەورە پێت دەبەخشی بزانە خوای گەورە چۆن دڵخۆشت دەکە بەس گرنگ ئەوەیە خۆت بە کەسێکی بچووک بزانی بێگومان بچووکیشی بەرامبەر بە خوای گەورە باسی زەعیفی خۆت و لاوازی خۆت و داماوی خۆت بکە شکات بەرە لای خوا ئەوەی کە دەتەوێت داوا بکە و چۆن منداڵێک داوای شتێک دەکا بە گریانەوە تۆش داوا بکە لە خوای گەورە خوا دەوڵەمەنە سەخیە بە ئیزنی خوا هەموو شتێکت پێ دەبەخشێ کەواتە ئەم ئایەتانە فێرمان دەکات هیچ کاتێک بێ هیوان نەبینە ژیاندا هەموو شتێک لای خوا ئاسانە بەس لای ئێمە قورس و گرانە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین خوایە گیان مان خەیتە بەهشتەوە خوایە گیان ئاگری دۆزەخ بە دوورمان کەی خوایە گیان خۆشی و شادی بخەیتە ناو دڵەکانمان و ئیمان و تەقوامان زیاد کەی ئامین یا رب العالمین الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه فەرمایشتی خوای گەورە کە دەفەرمێ یا لەیتەنی قەدەمت لحیاتی ئینسان لە ڕۆژی قیامەتا دەڵێ خۆزگایە بۆ ئەم ژیانەی ئێستا زیاترم پێش بخستایە زیاتر خۆم ماندوو بکردایە زیاتر عیبادەتی خوام بکردایە ئەمە فێری ئەومان دەکات ئەو ئاواتەی کە لە دوای مردنمان دەیخوازین ئێستا لە بەردەستمانایە لەوانەیە هەفتەکەی تر لەبەردەستمانا نەبێت لەوانەیە مانگی داهاتوو ئەو ئاواتەی کە هەموو مردۆکان هەیانە ئێستا ئێستا حێم ئێمە لەو ئاواتەدا ئەژین ئەوەی ئەوان داوای ئەکەن و ئاواتی بۆ دەخوازن ئێمە لە بەردەستمانایە بۆیە ئەمە فرسەتێکە ژیان فرسەتێکە لەدەست خۆمانی نەدەین پێش ئەوی ژیانمان کۆتایی پێ بێ و ئێمەش بڕۆین بۆ لای ئەو کەسانی کە ئاواتیان گەڕانەوەی بۆ دنیا بۆ عیبادەت و خواپەرستی دەزانن دنیا کورتترین کەمترین مەرحەلەی ژیانی ئینسانە دنیا ئێمە چەند مەرحەلەی لە پێشمانە مەرحەلەی یەکەم دنیاە لەوانە هەندێکمان پ ساڵ 20 ساڵ بژین یەک ساڵ سی ساڵ چل ساڵ پەنجا ئەمە مەرحەلەی یەکەمانە مەرحەلەی ترمانەیە مەرحەلەی قەبرە زۆر زۆر لە دنیا درێژترە چەند قات دەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 1400 و ئەوەندە ساڵە لە ناو گۆڕدایە سەحابەکان بە هەمان شێوە ڕەزای خوایان لێبێ هەیە بە هەزارەها ساڵ پێش ئەو مردووە سەلامی خوایان لەسەر بێ لە پێغەمبەران و پیاو چاکان و ئەوانەشی کە خراپ بوون بە هەمان شێوە بۆیە مەرحەلەی دوای مردنمان لە دنیامان درێژترە بۆ ئەم دنیایە ئەوەندە خۆمان ماندوو ئەکەین تەمەنێکی کورتمان هەیە ئەی بۆ ئەو مەرحەلەی کە لە دوای مردنمان دەست پێ ئەکا هەتا ڕۆژی قیامەت مەرحەلەیەکی درێژە چەند هەزار ساڵە ئێمە نازانین خەڵکی وایە دەیەها ساڵە دەیەها هەزار ساڵە ژێر خۆڵایە بە هەزارەها ساڵ ئەمە مەرحەلەی دووەمی ئێمەیە مەرحەلەی سێمان مەرحەلەی قیامەتە کە ڕۆژێکی ئەوەندە درێژە خی گەورە ینی ڕەحمە لێ نەکا بەڕاستی تەحەمولی ناکی هزار ساڵ ڕۆژی قیامەت و ساحەی مەحشەر چل ساڵ بەسە ساحەی مەحشەرا دەوەستی خۆ هەندێکمان چل ساڵ ناژین کەواتە ئەو مەرحەلانەی کە لە پێشمانە مەرحەلەیەکی پێویستی بە زیاتر ماندووبوون هەیە مەرحەلەی چوونە بەهەشت و جەهەنم پەنا بەخوا ئەبەدیە و هەتا هەتاییە ئەوە لە هەمووی درێژترە بێ کۆتاییە ئەوەی لە بەهەشتایە بێ کۆتاییە ئەوەیشی لە دۆزەخایە پەنا بەخوا ئەگەر خوا لە دۆزەخ دەری نەکا و کافر و بێدین بێ هەر کۆتایی پێنایە کەواتە ئەو مەرحەلەی کە ئێمە ئێستا تێدا دەژین کورتترین مەرحەلەی ژیانی ئێمەیە بەڵام مەرحەلە درێژەکان هەمووی لە پێش و ماوە بۆی ئەوان زیاتر پێویستیان بە زاد و تێشوو و ماندووبوون هەیە ناکرێ بڵێ من بەهشتیم و من گوناحم لێ و چیم کردو تەواو نا بەوە نابێ ئەو قسەی خۆتە قسەی شەیتانە خوا قەت لەسەر لەسەر ئەو شتانە لە تۆ ڕازی نابێ ئەبێ خۆت بە کەم بزانی کەواتە بزانە ئێمە کۆمەڕە مەرحەلەیەک لە پێشمان و بۆیە ئینسان لە دوای مردنی دەڵێ خۆزگایە بۆ ئەم ژیانانەی کە لە پێشما زیاتر خۆم ماندوو کردایە ئەمڕۆ دەتوانی خۆت ماندووکەی جەنابت بەڕێزت ئامادەنی بچارێکی زوو بێ بۆ مزگەوتەکە بەتەمای چیت یعنی ئەوە کارەساتە دوای بانگ لە ماڵۆ دەرەچیت ئێ شەرم ناکەی جمعەیە دوو جمعە سێ جمعە چوار جمعە هەزار جمعە ئەوە هەڵ بۆ قەبر و قیامەتی خۆتە دەی شەرم ناکەین وایلەکە دانی زوو بێی بەس هەتاکەی هەموو مزگەوتەکان وایە تازە بکوتوش مەبێ نوێشکەم کاکە توش نەبوویتە توش نەبوویتە ئەمە عیبادەتی خوایە مەلایکەکان سەلامی خوایان لەسەر بێ بەردەوام سەریان لە سەجدەدایە تۆڵی توش بوومە والله بێزاری لە نوێش والله نوێشکردن ئاوا نابێ هەفتەی جارێ دی بۆ مزگەوت جەنابت ئەو شەبێک بانگە دراوی مەلایکە ناو نەنووسێ شەرمەزاریە بۆ ئێمە بەسە با زوو بێن بۆ مزگەوت قیامەت و مەرحەلەی زۆرمان لە پێشەوە ماوە ئا بەم شێوە خەمساردیە بەم تەمبەڵی و تەوەزەلیە بەخوا خوا لەمان ڕازی نابێت خوا لێمان تووڕە ئەبێ تۆ ئامادە نی لەبەر خاتری خوا چارێکی زوو بێی داوای فردەوس لە خواکەی چۆنە بێشتیوە؟ با بە خۆماندا بچینەوە. یونس پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ لەناو سکی حوتێکایە قوت دراوە فنادى في الظلمات ئەمە فێری ئەومان دەکا هیچ کاتێک بێ هیوا مەبە هەرچەندێ ژیانت ناخۆش بێ هەرچەندێ لە قورسی و ناڕەحەتیا بی هەرچەندێ ئازارت هەبێ هەرچەندێ هەموو دەرگاکان لێ داخرابوو بێ هیوا مەبە في ظلمات لە تاریکەکانە تاریکی چی تاریکی ناوسکی حوت تاریکی شەو تاریکی بەحر عالم هەموو تاریکێدا داوا ئەکا لەخوا لەخوا ئەپاڕێتەوە بێ هیوا نییە یعنی کێ لە ناڕەحەتی زیاتر هەیە تۆ لەناو سکی حوتێکابی سبحان الله هیچ کەسێک نەتبینێت جگە لە خوا هیچ کەسێک نەزانێت تۆ لە کوێی لەم هەموو تاریکیەدا لە بەحرێکی قوڵە لە ناو سکی نەهەنگێکە کە نەی خواردووە نەش خنکا لەوێدا چونکە فەرمانی خوای لەسرە نابێ بخورێ نابێ هەزم بکرێ سەلامی خوای لەسەر بێ ئالوێدا ئیعتیرافەکە خوایە گیان من زاڵمم من زوڵم لە خۆم کرد کە ڕام کرد سەلامی خوای لەسەر بێ خوای گەورە ڕزگاری دەکا خوای گەورە ڕزگاری دەکا فێری ئەومان دەکا ئەم ئایەتە پیرۆزە ئینسان هیچ کاتێک هیچ شتێک بەلایەوە قورس نەبێ إنما قولنا لشيء إذا أردناه أن نقول له كن فيكون هیچ شتێک لای خوا قورس نییە تەنها کون فەیەکون هەر شتێک خوای گەورە دەفەرمێ بمانەوێ بیکەین تەنها دەڵێن ببە دەبێت تەواو لە سکی حوتەکە با دەرچێ دەرچوو هەزمی مەکە هەزمی ناکە ناخنکێ ئینسان چێ ناو سکی حوتێکەوە بێگومان نەخنکێ ئەگەر خوا گەورە ئیرادەی لەسەری نەبێ کەواتە هەرچەندێ ناخۆشی و ناڕەحەتی دەبوو ئەم ئاەتە فێرت دەکا بێ هیوا مەبە ڕووبکەرە خوا بەس تەنها خوا فریاد دەکەوێت هیچ کەسێ فریاد ناکەوێت کەواتە ئاگداری خۆمان بین بە خۆماندا بچینەوە ژیانی خۆمان بۆ خوا تەرخان کەین دڵنیا بە خوای گەورە لێمان ڕازی دەبێت خوای گەورە دەمان خاتە بەهەشتەوە کەواتە ئەمە بە کورتی چەند ئاەتێکمان باس کرد فێری ئەومان دەکات ڕێگای خوا بگرین هەرچیمان ویست لە خوا داوا بکەین خوا دەوڵەمەندترین دەوڵەمەنەکانە لە هەموو کەسێ دەوڵەمەندتر و سەخیترە موڵکی کۆتایی پێ نایە هەرچی بە ئێمە ببەخشێ لە موڵکی خوا کەم ناکە بەڵام کەس شتێکت پێ بەخشێ لارەی موڵکەکەی کەم بکە کەواتە ڕووکەرە خوا ئەوەی کە بەلای تۆ مەحاڵە قورسە گرانە لە خوا بپاڕێ و داوای بکە لای خوا قورس و گران نییە اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەی بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە یا ڕەبی خوایە هێمنی و ئارامی وڵاتمان بپارێزی خوایە گیان بارانی بە ڕەحمەتمان بۆ بارێنی یا رب العالمین خوایە گیان سەرکەوتومان کەی ئەوانەی ناخۆشی و ناڕەحەتی و ئێش و ئازاریان هەیە یا ڕەبی خوایە شیفایان بدەی ڕەحمیان لێ بکەی کاریان بۆ ئاسان کەی ناخۆشی و ناڕەحەتیان لەسەر لابەری خوایە گیان لێمان ڕازی بە خوایە گیان مانخە بەهەشتەوە ئێمە داما و زەعیف و بێدەسەڵاتین خوایە گیان تۆش دەسەڵاتت هەیە و بەتوانا و بەهێزی خوای لێمان خۆش بە غەزەبمان لێ مەگرە بەهۆی تاوانەکانی خۆمانەوە آمین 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 وصلى الله على محمد وآله وصحبه أجمعين.